هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی بەرنامە پڕ زانیاریەکەتان بەرنامەی چارە. ئەم ئەڵقەی چارە سێهەم بەرنامەیە لە زەمبیلەی خێزان. پاش ئەوەی کە ئەڵقەی یەکەممان تایبەت بوو بە نەخۆشییەک کە لەم ئاژەڵە ناسک و نازدارەوە ئەکرێ تووشی مرۆڤ بێ کە پێی وترێ دەردە پشیلە و بەرچاومان ڕوونکردنەوە لەسەری، لە پاشەوە باسمان لە نەخۆشییەک کرد کە لە نێوان خۆشەویستانا بڵاوە بێتەوە ئەوانەی کە پێی وترێ نەخۆشیە زایەندیەکان، ئەو نەخۆشیانەی کە دەکرێت لە ڕێگەی سەرجێیی کردنەوە لە نێوان. ئەو کەسانە بگوازرێتەوە کە لە ڕەگەزی جیاوازە سەرجێییەکەن یاخود لە نێوان ئەو بەڕێزانەشا کە لە هەمان ڕەگەزن و سەرجێیی بەیەکەوە ئەکەن. بەهەرحاڵ لە ئەڵقەی پێشووا سەرنجمان بۆ ڕاکێشان کە ئەم نەخۆشیانە چین و چۆن بڵاوبنەوە و چۆن دەکرێت ڕێگە لە بڵاوبوونەوەیان بگرین. ئەم ئەڵقەی چارە تایبەتە بە ڕژێنێک کە ئالێرەی ملی مرۆڤایە کە پێی ئەوترێ بە زمانی کوردی ڕژێنی پەریزاد. یاخود بە زمانی ئینگلیزی پێی وترێ غوددەی یان بە زمانی عەرەبی پێی وترێ غوددەی دەرەقی. ناوی وشەی پەریزادیش وەک میوانی بەرنامەکە پاش بەرنامەکە بۆی باس کردم ئا لەوە هاتووە کە لە کاتی جەنگی جیهانی دووەمە خەڵک زۆر لەڕ و لاواز بوون لەبەر ئەوە زۆربەیان لاواز بوون ئەو بەڕێزانەی کە کەمێک قەڵەو بوونایە وەک پەریزاد و وەک کەسانێک دەرەکەوتن کە باری مادی و داراییان زۆر زۆر باشە ئەم ڕژێنەش لە کاتی هەڵاوسانە وەک ڕژێنی پەریزادی ئەو کەسانە دەرەکەوێت کە قەڵەو بوون لە کاتی خۆیان. بەهەرحاڵ ئەم غوددەی کە لێرەیە، ئەم ڕژێنەی کە لێرایە، ئەو ڕژێنەیە کە هەموو شتێک لە لەشی مرۆڤا ڕێکەخات. ئەمە وەک ئەو میلی ڕادیۆیە وایە، یاخود وەک ئەو دوگمەی کۆنترۆڵە وایە کە ئێوە توان دەنگی پێ زیاد کەن، دەنگی پێ کز کەن. ئا ئەمەی ئە لێرایە مێشک کۆنترۆڵەکەی ئەیاتێ و ترپەی دڵ زیا و کەم ئەکا، بڕی هەناسەدان زیا و کەم ئەکا. ئێستە کە ئێوە گوێ لە من ئەگرن، مۆنتێری بەرنامەکە هێواش هێواش دەنگم گڕ ئەکا. و هێواش هێواش دەنگم ناسکە کاتەوە یاتەوە بە باری ئاسایی هێواش هێواش یاری بە tone ی شاشەکە ئەکات tone ی شاشەکە تاریکە بێت و ئەیگەڕێنتەوە باری ئاسایی و ئەمجارە tone ەکە زۆر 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 کاڵە بێتەوە هەموو ئەمانە کە مۆنتێری بەرنامەکە ئێمە لە ڕێگەی دوگمەکانی بەردەستی و یاری پێیەکە بە هەمان شێوە مێشکی مرۆڤ لە ڕێگەی ڕژێنی دەرەقی و یاری بە لەشمانەکە ئەو کاتێک کە ڕژێنی دەرەقی زۆر زۆر چالاکە بێت ترپەکانی دڵ زیاکە بڕی هەناسەدان زیابێ، مرۆڤ سکچوونی زیابێ و چاوی دەرەقۆقێ، ئەمە پێی دەوترێ ڕژێنی زۆر زۆر چالاک. بەڵام ئەو کاتەی کە ڕژێنەکە زۆر زۆر خاوە بێتەوە و تەممەڵە بێ، ئەو کاتە چییە بێ؟ مرۆڤ ترپەی دڵی خاوە بێتەوە، هەناسەدانی خاوە بێتەوە، ڕەنگی کاڵە بێتەوە و تووشی قەبزییە بێ و تووشی زیادبوون و قەڵەوبوون ئەبێ، زیادبوونی کێش و قەڵەوبوون ئەبێ. هەموو ئەم بابەتانە لە بابەتی ڕژێنەکانە. تەوەری ئەم ئەڵقەی چارەیە و ئەمانەوێ بەیەکەوە بەدوای وەڵامی پرسیارەکانیا بگەڕێین لە دەرکەوتن و شێوازی دەستنیشانکردن و کاریگەریە هەناویەکان و کاریگەرە کورتخایەن و درێژخایەنەکان و لە شێوازی خۆپاراستن و چارەسەری کێشەکانی ڕژێنی دەرەقی. وەک هەمیشە ئەنیمەیشنێکمان بۆ کوردانون بۆی کە لەم بابەتە زانیاریتان هەبێت و پاشەوە دەگەڕێینەوە خزمەتان بۆ تاوتوێکردنی زانیاریەکان. ڕژێنی پەریزاد. ڕژێنی پەریزاد کەوتۆتە بەشی پێشەوەی مل، ڕێک لە ژێر ئەو کڕکڕاگەی کە پێی وترێت سێوی ئادەم. لە دوو پەل پێک هاتووە کە کەوتوونەتە ئەملاولای بۆری هەواوە. سەرەڕای ئەوەی کە ڕژێنی پەریزاد قەبارەکەی بچووکە، بەڵام ئەرکێکی گرنگی هەیە لە جەستەیا. ڕژێنی پەریزاد چەند هۆرمۆنێک دروست دەکات کە زۆر گرنگن بۆ گەشە و پرۆسەی وەرگرتن و سووتاندنی وزە لە جەستەیا. بەرهەمهێنانی هۆرمۆنەکانی ڕژێنی پەریزاد پەیوەستە بە هۆرمۆنێکی ترەوە کە پێیوترێت هۆرمۆنی فەرمانپێدەری ڕژێنی پەریزاد یان TSH. TSH لەلایەن ڕژێنی pituitary یەوە دەرەدرێت وەک وەڵامێک بۆ فەرمانەکانی hypothalamus لەناو مێشکدا. ڕژێنی پەریزاد پێویستی بە یۆدی نێو خۆراکەکان هەیە بۆ ئەوەی بتوانێت هۆرمۆنی ڕژێنی پەریزاد دروست بکات. دوو هۆرمۆنی سەرەتایی هەیە کە لەلایەن ڕژێنی پەریزادەوە دەرەیرێن، ئەوانیش هۆرمۆنەکانی thyroxine کە پێشی ئەوترێت T4 و هۆرمۆنی triiodothyronine کە بە T3 ناسراوە. ئەو ژمارە سێ و چوارەی کە لە ناوەکانیاندا هەیە دەرخەری ژمارەی ئەو گەردیلە یۆدانەیە کە لە هەموو هۆرمۆنێکدا هەیە. هۆرمۆنی T4 خۆی ناچالاکە و لەلایەن جەستەوە گۆڕێت بۆ شێوە چالاکەکەی کە هۆرمۆنی T3 یە. هۆرمۆنی ڕژێنی پەریزاد لەلایەن خوێنەوە گوازرێتەوە بۆ شانەخانەکانی جەستە کە لەوێ کاری خۆیان ئەکەن. ڕژێنی پەریزاد ڕۆڵێکی سەرەکیە بینێت لە هەموو ئەو پڕۆسانەی لە جەستەیا ڕووەدەن. بەتایبەت لە پرۆسەکانی گەشەسەندن و گەشەکردن و بەکارهێنانی وزەدا. کەمی هۆرمۆنی ڕژێنی پەریزاد دەبێتە هۆی دواکەوتنی ئەم پرۆسانە، لە کاتێکدا زیادبوونی ئەم هۆرمۆنەش لە جەستەدا دەبێتە هۆی خێراکردنێکی زۆر خراپی ئەو جۆرە پرۆسانە. بۆ قسەکردن دەربارەی کێشەکانی ڕژێنەکان پسپۆڕمان زۆرە و خەڵکیش زۆرە کە کارەکە، بەڵام یەکێک لەو پسپۆڕانەی کە زۆر بە کەمی لەسەر میدیا دەرەکەوێت و لەوانەشە کە هیچ جۆرە ڕێکلامێک بۆ خۆی ناکات لەبەرەوەی کە زۆرتر سەرقاڵی کارکردن و خزمەتکردنی خەڵکە و یەکێک لەو شوێنانەی کە کاری تیا کردووە ناڵپارێز و پێنجوێنە کە 9 ساڵ زیاتر لەوێ خزمەتی خەڵکی کردووە و ئێستەش ئێمە وەک پزیشکان زۆر پشتی پێ بەستین بۆ ئەوەی کە کەسێک هەبوو لە خزم و نزیکەکانمان کێشەی غوددەی هەبوو، کێشەی ڕژێنی دەرەقی هەبوو، لە تەناشەمەوە کە زۆربەی زۆرمان پرس بەوە کەین و داوا لەوە کەین کە دەستنیشان و چارەسەری بکا، ئەویش بەڕێز دکتۆر ئاری مەجید نوریە کە پزیشکی ڕاوێژکاری نەشتەرگەریە. سوپاس دکتۆر. زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێزیش. ئەزانم کە ئەمڕۆ کاتی عەمەلیاتت هەیە و نەخۆش چاوەڕێ دەکا، بەڵام دەم نیو سەعاتە هەوڵەین تۆزێک سوود لە زانیارەکانت وەرگرین. بەسەر چاو. چاوت خۆش بێ. با پرسیارەکە لێوە دەست پێ بکەم. پێش ئەوەی کە بڕۆینە سەر وردەکاری ڕژێنی زۆر چالاک و کەم چالاک و تاکو کۆتاییەکەی. بۆ خۆی ڕژێنی دەرەقی تووشی کێشە ئەبێ؟ تەبعەن ڕژێنی دەرەقی وەکو هەموو ڕژێنەکانی تر کێشە و مەشاکیلی خۆی هەیە، چۆن ڕژێنەکانی تر تووشی کێشە ئەبێ ڕژێنی غودەی دەرەقیش تووشی کێشە ئەبێ لەژێر هەندێ هۆکارە. یەکێک لە هۆکارەکان هەروەکو هەموو gland ەکانی تر لەوانبێ هەوکردن بێت، هەوکردنی بەکتری بێ، لەوانبێ هەوکردنی ڤایرۆسی بێ، لەوانبێ سترێس بێ، جاری وا لەژێر سترێس یان سەدمەیەک خەبەرێکی ناخۆش خەبەرێکی خۆش سترێسی پێڵەن زەختکردنە سەر مێشک. باش دکتۆر ئەمەی کە ئەوەی کە ئێمە تێگەیشتوین لە ڕۆزانستێکەیەوە لەسەر مەسەلەی ڕژێنی دەرەقی ئەم غودەیە کە خۆی ئەکەوێتە ئێرەوە بەڵام فەرمانەکان لە مێشکەوە وەرەگرێت لەوێ کە ڕژێنی بڵێن کە هۆرمۆنەکەیەت کە پێڵێ کار بکە و کارەکە زیاد و کەم بکە ئەم فشاری کە باسیەکەیت فشارە دەروونیەکان هێندە دەکرێت کاریگەر بێت لەسەر مرۆڤ کە بەهۆی ئەوە کاری ڕژێنی دەرەقی تێک بچێت و لێشۆ کاری هەموو لەش تێک بچێت؟ بە تاکید بە تاکید وایە هەندێ جار هۆکاری دەروونی تەسیری زۆر زۆرە چکم خۆ دەزانی کەوا هەرچی ڕژێنەکانە نەک هەر پەریزادە با بڵێین غودە کەوا لە مێشکەوە کۆنترۆڵەکرێ هەموو ڕژێنەکانی تریش لە مێشکەوە کۆنترۆڵی کەواتە مێشک ئەتوانین داینین بە کۆنترۆڵی سەرەکی هەموو شوێنەکان. باشە کە لێوە کۆنترۆڵی هەموو شوێنەکانەکە کۆنترۆڵ ڕژێنی دەرەقیەکە ڕژێنی دەرەقیش کۆنترۆڵ ترپەی دڵ و هەناسەدان و هەموو زیندە چالاکیەکانی ڕوخان و دروستکردنیشەکە. پرسیارەکە لێرەوە دەست پێکا هەر لە بابەتە دەروونیەکە کەمە یەک تۆز بوەستین لەوێ من لە ئامادەکاری بەرنامە کە خوێنمەوە ئەڵێ هەندێک جار دەکرێت ئەو دەرمانەش کە بۆ چارەسەری نەخۆشیە دەروونیەکان بەکارەهێنرێ کاریگەری بکاتە سەر غوددە و تێکچوونی کاری غوددە. بە تاکید. پرسیارەکە ئەوەیە نەخۆشیەکە خۆی دروستیەکە یان دەرمانی چارەسەرەکە دروستیەکە؟ هەردووکیان دروستیەکە. هەردووکیان دروستیەکە. کەواتە یەکێک لە ڕێگاکان بۆ خۆپاراستن ئارامی دەروونیە و ئەگەر پێویستیشی بە دەرمان بوو دەرمانەکان بەکاربێنە. تاکید. باشە هەوکردنی بەکتریا یاخود ڤایرۆسی و سترێس فشار و هەروەها نەقسی یۆد با بڵێین کەمی خوێی یۆد کە یەکێکە لە هەرە هۆکارە سەرەکیەکان بۆ توشبوون و تێکچوونی ئیشی غودەی دەرەقی و هەروەها ئەتوانین هۆکارێکی تریش کە پێڵێن بۆماوەی واتە ویراسی ویراسی مەثەلەن لە عایلەیەکە لانە بێت ئەگەر شەش کەس بن دوانیان غودەیان هەبێ ئەمە بۆ ماوە ئەڕوا لە عایلەکە پێڵێن هۆکاری ویراسی و جینی لەگەڵ تەوزیعی جوغرافی پێڵێن دابەشکردنی جوغرافیا هەندێ نەخۆشی هەیە لە هەندێ مەنتیقەیە زۆرە مەسەلەن بۆ نمونە لە مەنتیقەی خۆمان وەکو کوردستان لەبەرەی ئاومان سازگارە نسبەتی توشبوون بە غودەی دەرەقی زۆر زۆرە لەبەرەی ئاوەکەمان خوێی تیانە یۆدی تیانە بەڵام هەتاکو ناوەڕاست و باشوور بڕۆی نسبەتی توشبوون بە غودەی دەرەقی هەر زۆر زۆر کەمە بێتەوە لەبەرەی ئاویان سوێرە و خوێی یۆدی زۆر زۆر تیا و ماسی زۆر ئەخۆن ئەمە یەکێکیش لە هۆکارەکانی تر. باشە ئەم یۆدە کە باسی ئەکەیت ئێمە لەگەڵ مەسەلەی باسکردنی خوێ یەکسەر لە بەرزە فشاری خوێن ئەترسین ئێستەش یەکێ لە ڕێگاکان کە لە هەموو دنیا بەکارێنت و لە کوردستانی خۆشمانە بەکارەهێنرێ ئەو خوێی کە خەڵک لە بازاڕ ئەیکرێ ئەوەیە کە بە یۆد بەهێز دەکرێت ناوی کە بە زمانی ئینگلیزی دەوترێ fortify ئەکرێ بەڵام ئەگەر ئێمە بە خەڵک بڵێین خوێ زۆر بخۆ ئەو کاتە کێشەی ئەومانە بێ ئەگەری بەرزە فشاری خوێن. زیاد دەکەن لە ناو هاونیشتیمانە لە ناو هاوڵاتیانە. جگە لە مەسەلەی وەرگرتنی خوێ و لە ڕێگەی خوێەوە یۆد وەرگرین، لە ڕێگەی ماستیشەوە فەرموود وەریەگرین. ڕێگەی تر چیە کە وەریگرین بۆی کە ڕژێنەکان سەلامەت بێ و یۆدی پێویستمان دەست کەوێ؟ ئەتوانی خۆ پارێزی لەو خواردنانەی عەکسی کەیتەوە، توانی خۆ پارێزی لەو خواردانەی کە دژی هەڵمژینی یۆدن لە ڕیخۆڵەیە. وەکو؟ وەکو بۆ نمونە ڕەگدارەکان، کەلەرم، قەڕداویتە، سپیناغە، گێزەرە، کاهووە، ئەتوانی لەمانە خۆت دوورخەیتەوە کە ئەمانە یەکێکن لەو هۆکارانەی کە مەنعی هەڵمژینی خوێی یۆد دەکەن لە ڕیخۆڵەیە. یانی هەر نەیخۆین یان کەمی کەینەوە کەمی کەیتەوە کەمی کەیتەوە خواردن. کەم کردنەوە. باشە لە مەسەلەی دروستبوونی کێشەکانی غودەیە کە باسەکرێت زۆربەی ئەو شتانەی کە خەڵکە با بۆ لای پزیشکانی نەشتەرگەری وەکو ئێوە هەڵاوسانە. مەرجە هەموو کێشەکانی غودەی دەرەقی یاخود ڕژێنی پەریزاد بە شێوەی هەڵاوسان دەرکەوێ؟ نەخێر. هەڵاوسان یەکێکە لەو نیشانانەی کە نەخۆش ئەهێنێ بۆ لای پزیشک و بۆ تەحلیل و بۆ عیلاج و چارەسەرکردن، بەڵام مەرجیش نییە هەموو نەخۆشییەکی پەریزادە هەڵئاوسانی لەگەڵا بێ. بۆ نمونە هەندێ جار نەخۆشەکە یەت سەیری ملیشی ئەکەیت هیچ هەڵنەئاوساوە بەس لە ڕێگای پشکنینی خوێنەوە دەرەکەوێت کەوا کێشە هەیە لە غودەی دەرەقێکەیە ئەم gland ە یا زیا ئەڕژێ یا کەم ئەڕژێ مەرج نییە هەموو هەڵئاوسانێک و بەعکسیشەوە مەرج نییە هەموو هەڵئاوسانێک لە غودەکەیە کێشەی هۆڕمۆن دروست کات ینی جاری وا هەیە غودەکە هەڵنەئاوساوە و کێشەی هۆڕمۆنی دروست کردووە لە خوێنا با بڵێین. بۆ نموونە ئەوەی کە ئێوە نەخۆشەکە هێنێتە بەردەم دەرگای نۆڕینگەکانتان چ جا لە نەخۆشخانەکان بێت چ جای لە نۆڕینگە تایبەتەکان بێ چی زۆر باوە جگە لە هەڵاوسان وەکو فەرمووت مەرج نیە هەموو هەڵاوسانێ غوددە بێ لە ملا و مەرجیش نیە هەموو کێشەیەکی غوددە بە شێوەی هەڵاوسانی مل دەرکەوێ. تەئکید وایە. بە بۆی کە باوە خەڵک بە چی یەتە لاتان؟ ئەوەی کە زۆر یانی نەخۆش بێنێت بۆ چارەسەری غوددە و یانی مەسەلەن سودفە نەخۆشەکە خۆ خۆشی نازانێ غودەی هەیە جاری وای هەڵنەئاوساوە بەس هەست بە دابەزینی کێشەکە لە پڕێکە کێشێکی زۆر دابەزێ یان عەکسەکەی هەسەکە زۆر زۆر لە ماوەیەکی کەمە کێشی زیادی کردووە ئەمانە مەسەلەن یەکێکە لەو هۆکارانەی کە زۆر نەخۆشە هێنێ بۆ کلینیک. هۆکارەکانی تریش با بڵێین نەزۆکییە بەڕاستی خاسەن لە ئافرەتانە. جا با ئەو نەسە نەزۆکیە یەک تۆز لەسەری بوەستین لەبەرەوەی کە مەبەستمانە بزانین شێوازی پشکنینەکان چین پرسیارمان لە دکتۆر بڕیار کرد کە پزیشکی پسپۆڕە لە بواری تاقیگەیە کارەکات دەمانێت بزانین ئەو پشکنینانەی کە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکانی ڕژێنی دەرەقی یاخود ڕژێنی پەریزاد ئەم ڕژێنی ئێرە غودە چییە؟ بینەری دکتۆر بڕیارە بین لە تاقیگەیەک باس لە شێوازی پشکنینەکان ئەکا و یەینەوە خزمەتتان ئەمە ئا لێوە لەگەڵ دکتۆر ئایرا دەست پێ بکەین بزانین پەیوەندی لە نێوان کاری ڕژێنی دەرەقی و نەزۆکی لە پیاوان و لە خانمانیشا چییە؟ پرسیارێکە و ئەگەڕێینەوە بۆ وەڵامەکەی. بە نسبەت شیکاری خوێن بۆ نەخۆشیەکانی غودە تەبعەن غودە زۆر جار هەیە کە نەخۆشەکە پێی نازانێت لەوانەیە چەند نیشانەیەک دەربکەوێت بێهێزی دڵە ڕاوکێ یاخود خەمۆکی یان لەپڕ کێش بەبێ سەبەب دابەزێ یاخود کێشی زیا بکە بەبێ ئەوەی ڕێجیم بکە یا ڕیازە بکە و هەروەها تێکچوونی جوڵەی ڕیخۆڵە واتە یا سکچوون یا قەبزی دروست ئەبێ. لێدانی دڵ زیادەکا یان کەم ئەکا، خەو لەوانەیە تێک بچێ. ئەمانە بە شێوەیەکی گشتی کێشەکانی بڵێن غودەیە. بە نسبەت شیکارییەکانەوە ئێمە وەکو تاقیگە شیکاری خوێن چەند جۆرێک شیکاری هەیە. یەکێک لە هەموو لە هەموویان گرنگتر شیکاری TSH ە واتە Thyroid Stimulating Hormone ئەو هۆرمۆنەی کە لە مێشکەوە دەرئەچێت هاندەری غودەیە بۆ ڕژێ بۆ ئەوەی کە ڕژێنی غودە بڕێژێ ئەمە لە بڵێن زیا ئیشکردنی غودەیە کە پێی ئەوترێ hyperthyroidism ئەم ئەم ڕژێنە TSH ئەم هۆرمۆنە زۆر کەم ئەبێتەوە لە ڕێژەی بڵێن normal ی خۆی بەڵام بە پێچەوانەوە لە کاتی hypothyroid ا واتە تەمەڵی غودە ئەمە زۆر زیا ئەکا بۆ بۆ ئەوەی زیاتر هانی غودە با کە ڕژێنەکانی بڕێژێ. بێجگە لەوە دوو ڕژێنی تر کە لە غودەوە دەرئەچێ کە thyroxine واتە T4 هەروەها triiodothyronine کە T3 پێ ئەوترێ ئەمانە بە پێی جۆری بڵێن نەخۆشی غودەکە زیا و کەم ئەکەن واتە لە. ئەو غودانەی کە پێی ئەوترێ غودەی سام زۆر زیا ئەڕێژرێن لە غودەی تەمەڵە زۆر کەم ئەبێتەوە. ئەوانیش دوو جۆریان هەیە بڵێن total T3 هەیە لەگەڵ total T4 هەیە واتە ئەوەی کە هەموو ڕێژەی بڵێن هۆرمۆنەکە بەڵام free یەکان ئەو ئەوەیە کە تەنها ئەو بەشەی لە هۆرمۆنەکە ئەبێتەوە و ئەچێتە سەر خانەی لەش کە ئیش ئەکات. لە هەندێک لە هەندێک حاڵەتا پێویستە ئیش لەسەر free یەکان بکرێ بۆ کە بە total ی بڵێن هۆرمۆنەکە بە پرۆتینی ناو خوێنەوە ئەنووسێ بەڵام تەنها ئەو بەشەی کە لێی ئەبێتەوە ئەچێ بۆ cell هەندێک نەخۆش هەیە ئایا بەهۆی نەخۆشی گورچیلەوە بێ یان لە کاتی دووگیانیا بێ یان چەند نەخۆشیەکی تر هەیە کە ڕێژەی پرۆتینی خوێنی کەم دەکات لەم کاتەیا پێویستە ڕێژەی free یەکان وەربگیرێت. ئەمە ئەو سێ شیکارییەن بە تایبەتی لە خوێنە کە زۆر بە شێوەیەکی بەربڵاو پێویستە بۆ غودە بکرێت. چەندین شیکاری تر هەیە بۆ نمونە دژە تەنەکان بۆ سەر غودە antibody یەکان کە پێی ئەوترێ ئێمە هەمانە thyroglobulin antibody یاخود TPO antibody thyroid peroxidase antibody هەروەها TSH receptor antibody. ئەم دژە تەنانە لە خوێنی لەشا دروست ئەبێ بەبێ ئەوەی بزانین بۆ ئەچێت بڵێن چۆن وەکو زۆر نەخۆشی تر هەیە کە بەهۆی بەرگری لەشی خۆمانەوە دروست ئەبێ ئەمیش بە هەمان شێوە ئەچێت attack ی یاخود بڵێن خانەکانی غودە لەناو ئەبا یان لە پێشا وای لێ ئەکا ڕژێنی زۆر بڕێژێ. ئەمەش بۆ دەستنیشانکردنی شێوەی یا بڵێن جۆری زیا یا کەمی غودەکەیە هەر بۆ نمونە نەخۆشیەکمان هەیە پێڵێن Graves' disease کە لەمەیە ڕژێنەکە زیا لە پێویست ئیشەکە یاخود Hashimoto's thyroiditis ئەمانە وای لێ ئەکا کە تەمەڵ ببێ ئەمانە پێویستە لەم کاتەیا antibody ناو خوێن دەستنیشان بکرێت بۆ ئەوەی بزانین چ جۆرێکیانە لەم لەم نەخۆشیانە. بێجگە لەوە لە حاڵەتی گەورەبوونی بڵێین غودەیە نەک تەنها ئیشەکەی لەوانەیە گرێیەک دروست ببێ بۆ ئەوەی کە بزانین ئەم گرێیە سەرەتانیە یا با بڵێین یان سەرەتانی نییە ئەو کاتە چەند شیکاریەک هەیە وەکو calcitonin یا thyroglobulin خۆی ئەوەش لە خوێنە هەر دەستنیشانەکرێ بۆ جیاکردنەوەی ئەوەی کە بزانین سەرەتانیە یان نا. ئەو شیکاریانەی کە باسمان کرد هەمووی بۆ تەمەنی گەورەیە، بەڵام لە مناڵیشا پێویستە شیکاری لە کاتی هەنێک نیشانەیە یاخود بۆ ئەوەی کە ئیشتیباهی ئەوەی لێ بکرێ بەهۆی ئەوەی کە دایکی نەخۆشی هەبووبێ شیکاری بۆ بکرێ کە پێوترێ neonatal screening بۆ زۆر زۆر نەخۆشیە یەکێک لەوانە بۆ نەخۆشی غودەیە کە ئەویش لە ڕێی وەرگرتنی نمونەی خوێن لە پەنجەیەوە وەرئەگیرێت بۆ ئەوی بزانین TSH نزمە یان بەرزە واتە ئەو بۆ مناڵیش ئەکرێت لە دوای هەفتەیەکەوە ئەتوانێت ئەو شیکاریەی بۆ بکرێت. لە بەشی یەکەمی بەرنامەکە لەگەڵ جەنابی دکتۆرە باسمان لە ئەوە کرد بۆچی ڕژێنی پەریزاد یاخود غودەی دەرەقی کارکردنەکانی تێکدەچێ لە مەسەلەی کەمی یۆد و لە فشارە دەروونیەکان و نەخۆشیە دەروونیەکان و و هەوکردنەکانی ئایا بەکتری ڤایرۆسیە هەر جۆرێکی تر بێت بەڵام ئەوەی کە زۆر جێگەی سەرنج بوو من لە هیچ شوێنەکە نەمخوێند بۆ بۆ ئامادەکاری ئەم بەرنامەیە لە پەیوەندی نێوان تێکچوونی کاری ڕژێنەکان و نەزۆک بوونە نەزۆک بوون ئەوەی کە ئیتر خەڵک ناتوانێت سکوزا بکە ڕژێنی دەرەقی بۆ ئەبێ کاریگەری هەبێ لەسەری. کاریگەری ڕژێنی دەرەقی خاستەن جۆرە تەمەڵەکەی کە سستە بێ پێڵێن hypo hypo واتە دابەزینی ئەنی کەم چالاکی غودەی پەریزادە کاریگەری موباشری هەیە سەرەکی هەیە لەسەر هێلکەدان بۆ دروستکردنی هێلکە واتە ئەوانەی کە ئەو ئافرەتانی کە غودەیان هەیە و تەمەڵە پێڵەن جۆرە سستەکەیان هێلکە دروست نابێت کە هێلکەش دروست نەبوو پیتاندن دروست نابێت یانی تۆ پیتاندن ئیلا با بڵین مناڵبوون بە پیتاندن دروست دەبێت کە ئافرەتەکەی هێلکە نەبوو هێلکەی نەبوو هێلکە دروست نەبوو ینی پیتاندن دروست نابێت کاتە ئەبێ بەچی ئەبێ بە نەزۆک. باشە من ئەلێرە پرسیارەکە ئەلێرە ئەمە ئینجا لە مەسەلەی غودەی تەمەڵە یاخود لە غودەی کەم چالاکە خەڵکەکان قەڵەوە بن کە خانمەکە قەڵەو ئەبێ ئەوەی کە ناهێڵێ خانمەکە سک و زا بکا ئەوەیە کە هێلکەکە دروست نابێ یان بە باشی دروست نابێ یاخود ئەوەیە کە قەڵەوە و ناهێڵێ پیتانەکە بە باشی دروست بێ؟ هەردووکی هەر سەبەبە تەبەن. غودەکە کە تەمەڵ بوو، سست بوو، قەزیەی دروستبوونی هێلکە کەمە بێتەوە، واتە دروست نابێ. و هەروەها قەڵەویەکەش، قەڵەویەکەش هەندێک جار کاریگەری سەرەکی لەسەر هێلکەدان هەیە، کیسی وردور دروست ئەکات. یەکێک لە سەبەبەکان با بڵێین پێڵێن polycystic ovary، کیسەکانی سەر کیسەکانی سەر هێلکەدان، ئەوەش هەر هۆکارە بۆ نەزۆکی، یانی هەردووکیان تەئسیریان. باش ئەو کاتە ئەو خانمە بۆی کە لە نەزۆکی نەجاتی بێ ئەبێ کێشی ڕێک کاتەوە، هەندێ جار پەنا بەنە بەر نەشتەرگەری کە جەنابت هەندێک لە نەشتەرگەرە جوانکارەکانیش ئاگادارم کە ئەیکەی، بەڵام نازم بۆ نەشتەرگەری قەڵەوی. بەڵام من بینیومە نەشتەرگەری قەڵەوی ئەکرێت بۆی کە ئەو کەسە لە قەڵەوێک ڕزگاری بێت و ئەگەری سکوزایی زیا بکا بەڵام ئەکات ئەمەی کە ئێستا لە جەنابت وەرم گر ئەکاتە ئەوەی ئەگەر ئەو کەسە نەشتەرگەریەکەش بکات و قەڵەوێکەشی لە کۆڵ ببێتەوە بەڵام کێشە سەرەکیەکە کە غودەیە گەر دەستنیشان نەکرێ و چارەسەر نەکرێ نەزۆکیەکە هەر نەجاتی نابێ. بە تاکید بە تاکید. باشە ئەو کاتە ئێوە لەم جۆرە حاڵەتانە بە تایبەتی لە مەسەلەی نەزۆکیەکەیا چارەسەری ئێوە چی بۆ ئەکەن وەکو پزیشکانی نەشتەرگەر؟ تان زۆری ئەم نەخۆشانی کە لە نەزۆکی بڵین بە نەزۆکییان بۆ کلینیک بۆ لای ئێمەوە دکتۆری ژنان و مناڵبوون بینیویانە و ئەوانیش دەستنیشانیان کردووە زۆریان بەڕاستی زۆر جوان دەستنیشانی حاڵەتەکە ئەکەن کە فەحسی هۆڕمۆنی غودەیان بۆ کردووە کەوا دەرچووە غودەکەی تەمەڵە ئەوانیش ئەینێرن بۆ لای پسپۆڕێکی با بڵێین شارەزا لە بواری غودەیە ئەو کاتە ئێمەش تەکیدی لێ ئەەکەینەوە فەحسی تاقی شیکردنەوەی خوێنی بۆ ئەەکەینەوە و چارەسەری ئەینە چارەسەکانیش بریتە لە حەبوو زۆر زۆر بەسیتیشە ینی چارەسەرەکەی. ئەو حەبە جێگەی کاری هۆڕمۆنەکانی بۆ ئەگرێتەوە. بەڵێ تەئکید. باشە جگە لەوانەی کە باس کرا لە مەسەلەی نەزۆکیە دەکرێت کێشەکانی ڕژێنی پەریزاد یاخود غودەی دەرەقی کێشەی درێژخایەنی تری هەناوی هەبێت پرسیارمان لە پزیشکێکی هەناوی کرد دەربارەی کاریگەریەکانی ئەم ڕژێنانە لەسەر کێشە هەناویە جۆربەجۆرەکان. بینەری وەڵامەکەی ئەو بن و ئەگەڕێینەوە خزمەتتان، ئەمەوێ پرسیار لە دکتۆر ئاری بکەم، جگە لە بابەتی حەب کە بۆ چارەسەری بەکارەهێنرێ، نەشتەرگەریش بەکارەهێنن و هەڵاوسانەکان کامیان سەلامەتە کامیان شێرپەنجەییە و ئەگەڕێینەوە خزمەتتان. باسی غودەی دەرەقی ئەکەین کە بە کوردی پێڵێن ڕژێنی پریزادە کە ڕژێنێکە لە بەشی پێشەوەی ملایە لە شێوەی پەپولەیە. ئەم ڕژێنە هۆڕمۆنی thyroxine دەرەیە کە لە پشکینینا پێ ئەوترێ T4 و لە لەشا ئەگۆڕێ بە هۆڕمۆنێکی تر کە پێڵێن T3 کە وەکو ئەنزیمێک کارەکا لەسەر زۆربەی ئەندامەکانی جەستە بۆ زیندەکردارەکانی لەش پێویستە. لە بارێکا ئەگەر ئەم هۆڕمۆنە تێک بچێ بۆ نمونە هۆڕمۆنەکە زیاد لە حەدی خۆی دەربا پێڵێن غودەی چالاک بە ئینگلیزیەکەی پێڵێن hyperthyroidism چەند کاریگەریەک لەسەر جەستە دەرەکەوێ وەکو لێیانی دڵ خێرا ئەبێت نەخۆشەکە کێشی دائەبەزێت زۆر ئەخوا بەڵام هەر کێشی دائەبەزێ حاڵەتی تووڕەبوون زیا ئەکا لە نەخۆشەکەیا دەست لەرزین ئەم کاریگەریانەی ئەبێت گڕەو گەرمایە بێت و ئەگەر بەردەوام چارەسەر نەکرێت کاریگەری خراپی لەسەر دڵە بێ و ڕەنگە بێتە هۆی هەندێ لە تێکچوونی لێیانی دڵ و نەخۆشیەکانی دڵ بۆیە پێویستە پشکنین بکرێ و چارەسەر کرێ. بە بارێکی ترە ئەگەر هۆڕمۆنەکە هۆڕمۆنی thyroxine دەرنەیا کە پێڵێن غودەی تەمەڵ یا ناچالاک یا غودەی سست ئەو کاتە نیشانەکان پێچەوانەی غودەی چالاک ئەبنەوە نەخۆشەکە کێشی زیاد دەکات زۆربەی کات هەست بە سەرما ئەکا قەبز دەبێت سوڕی مانگانە لە ژنانە تێگەچێت هەندێک جار کەمخوێنی لەگەڵایە لێیانی دڵ خاوە بێتەوە. نەخۆشەکە هەندێ جار هەناسەی تونگ ئەبێ، ئاوساوی لە گیانیا دروست ئەبێ، ئەمیش ئەگەر چارەسەر نەکرێ کاریگەری خراپی لەسەر دڵ و ئەندامەکانی جەستە ئەبێ، هەندێ جار لەوانەیە بێتە هۆی لەهۆش چوونی نەخۆشەکە و کە ئەوە یەکێکە لە حاڵەتە کتوپڕەکانی ئەم نەخۆشیە، ئەویش پێویستە پشکنینی بۆ بکرێ ئەگەر نەخۆش ئەم نیشانانەی هەبوو پشکنینی بۆ بکرێ و چارەسەری پێویستی بۆ بکرێ. لە هەردوو بارەکەیا نەخۆشی غودە ئەگەر چالاک بێت یا غودەی تەمەڵ بێت چارەسەرەکانی هەیە و چارەسەرەکانی ئاسانە، بەڵام ئەگەر فەرامۆش بکرێ و چارەسەر نەکرێ ئەو کاتە کاریگەری خراپی بێ، بەڵام ئەگەر نەخۆش زوو بەدەمیەوە بچێ و پشکنینی بۆ بکرێ و چارەسەری پێویست وەرگرێ چارەسەرەکەی ئاسانە. بەتایبەت غودەی تەمەڵ زۆربەی کات پێویستەکە چارەسەری هەتاهەتایی وەرگێ، بەتایبەتی ئەگەر لە 6 مانگ زیاتر مایەوە پێویستە هەتا هەتایە چارەسەر وەرگێ. بەڵام غودەی چالاک چارەسەرەکەی زۆربەی کات بۆ ماوەی ساڵێ ساڵ و نیوێکە و هەندێک جار غودەی چالاک چارەسەرەکەی بە تیشکەکرێت و هەندێک جاریش چارەسەرەکەی بە نەشتەرگەری ئەکرێت بە پێی جۆری غودەی چالاکەکە. جۆرێکی کە لە نەخۆشیەکانی غودە دروستبوونی گرێ لە غودەیە کە ئەم گرێ هەندێک جار لەوانەیە کیسێکی ئاسایی بێ و گرێیەکی پاک بێ و هەندێک جار لەوانەیە شێرپەنجە بێ کە ئەوەیان بە پشکنین زۆر جار بە پێویستەکە نیشانەی لێ وەربگریت و بینێری بۆ پشکنینی تایبەت pathology بۆ دکتۆری شانەزانی کە دەستنیشانی کە کە ئایا ئەمە شێرپەنجەییە شێرپەنجەیی نییە. بەس مەرج نییە هەموو جارێک کە نەخۆش پێی بوترێ غودەی هەیە ئەم غودەیە دەلالەت لەوە ئەکا کە شێرپەنجەیی بێ. تەنها ئەوە پشکنینەکان دیاری ئەکا کە ئایا شێرپەنجەیی یا شێرپەنجەیی نییە. زۆربەی کات شێرپەنجەیەکان گرێن و ئێمە ئاتدن دکتۆرەکە بڕیارەیە چ کاتێ پێویستەکە ئەم گرێیە بنێرێ بۆ پشکین بۆ ئەوەی کە دڵنیا بیتەوە لەوەی کە پاکە یا شێرپەنجەیە بەپێی جۆری گرێکە و بەپێی تەمەنی نەخۆشەکە و بەپێی شێوەی گرێکە کە لە سۆنەرا زیاتر دەرەکەوێ پزیشکەکە بڕیارە کە پشکنینی زیاتری بۆ بنێرێ بۆ ئەو بابەتە بەڵام زۆربەی کاتەکان کە هۆرمۆنیان تێگەچێ ترسێکی ئەوتۆی نییە نەخۆشیەکە کەمتر شێرپەنجەییە ئەوانەی کە هۆرمۆنیان تێگەچێ بەڵام شێرپەنجەکان زۆر جار بە سۆنەر دەرەکەوێت کە گرێی هەیە بەڵام هۆرمۆنەکەیان ئاساییە و نۆرمەڵە یانی مەرج نییە کە هۆرمۆنەکەت نۆرمەڵ بێ هیچ کێشەیەکت نەبێ کە لە سۆنەرەکەتا گرێت هەبوو پێویستە پشکنینی زیاتر بکرێ بۆی دڵنیا بیتەوە لە جۆری گرێکە بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. هاتینەوە خزمەتتان مەبەستمانە لە دەربارەی قسەکردن دەربارەی ڕژێنەکان یا کێشەکانی ڕژێنەکان باسمان لە شوێن ڕژێنەکە کرد لە هەندێک لە هۆکارەکان کرد باسمان لە شێوازی دەستنیشانەکان کرد باسمان لە هەندێک لە پاشهاتە درێژخایەنەکانی کرد لە مەسەلەی نەزۆکی و لە کاریگەرە هەناویەکانی و باسمان لە جۆرێک لە چارەسەر کرد بە شێوەی حەب و دەرمان بەڵام ئێستا لەسەر بابەتێک کە بە زمانی ئینگلیزی پێوترێ goiter حەتا لە ئێرانیش کە بە تەنیشتی خۆمان هەر پێوترێ goiter دکتۆر وابزانم لای خۆمان زیاتر بە غودەی سام بەناوبانگە یان goiter شتێکی ترە؟ نا نا goiter شتێکی عامە یانی هەر گشتەکەی غودە ناوی goiter انی هەڵئاوسانەکە بە ئینگلیزی پێڵێن goiter بەڵێ. لە ئێران پێڵێن گواتر. گواتر باشە ئەم goiter ە یان گواترە یاخود ئەم ئاوسانە کە لەگەڵ غودەی ساما دوو شتی جیاوازە هەمیشە لەگەڵ ئاوسانە خەڵک ئەترسێ ئەڵێ ئیحتیمالە شێرپەنجە بێ مەرجە هەموو هەڵاوسانێک لە ناوچەی غودە و ملا شێرپەنجە بێ؟ نەخێر هەموو هەڵاوسانێک شەرت نییە شێرپەنجە بێت ئەوەی من بە گوێرەی شارەزای خۆم کە ئیشم تیا کردو ئەمانە بە پێچوانەوە ئەو غودانی کە زۆر گەورەن ناڵێم سەتی سەد شتی پاکن و هیچ مشکیلیان نییە بەڵام نسبەتێکی کەمیان شتی خراپ دەرەچێ و ئەو غودانی کەوا بچکۆلن مەسەلەن پیان ئەڵێن تا گرێی گرێیەکی بچکۆلەیە لە غودەکە ئەوانە نسبەتێکی زۆریان شتی خراپ دەرەچێت. ئەو هەڵاوسانانە کە باسی کرد بە جیاوازی لە قەبارەکان مەسەلەن گەورە و بچووک هەموو کەس ئەزانێت بەڵام بۆ نموونە لە شێوازەکانیان ئێستا باست لە مەسەلەی گرێ کرد ئەکرێ غودە هەبێ هەڵیش ئاوسێت و گرێشی تیا نەبێت ساف بێ؟ بەڵێ ئەمەیان پێڵێن هەوکردنی غودەی دەرەقی گرنج گرنجە بێ زبرە بێ غودەکە بەس وەکو گرێی تەواوەتی گرێ لە ناو غودەکەیا دروست کا دروستی ناکا ئەمە یەکێکە لە سەبەبەکانی تەمەڵکردنی غودە یانی مەسەلەن ئەوەی کە پێڵێن hypo واتە سستی غودە کە ڕژێنەکە کەم ئەڕژێت ئەمەیانە کە هەوکردنە زۆریان هەوکردنی غودەکەی. دکتۆر ئاماژەت بەوەدا کە هەندێک حاڵەتمان هەیە کە بەهۆی هەڵاوسانەکەوە غودەکە تەمەڵەبێ بەڵام پرسیارەکەی من ئەلێرە ئەمەیە خودی هەڵاوسانەکە ئەکرێ غودەی تەمەڵیش دروستی بکات؟ یانی بۆ نمونە hypothyroidism ئەکرێ بێتە هۆی goiter بە زمانە پزیشکیەکەی یاخود ئەوە goiter ە hypothyroidism دروست دەکا؟ goiter لەهجە عامەکەیە کە ئەڵێی goiter ینی هەڵئاوسان ئیتر هەڵئاوسانەکە یا ئەوەتا hypo یە ینی تەمەڵە یا هەندێ جاریش ئەوەتا سەریعە یانی باشە کەواتە هەردوو جۆرەکەی هەردوو جۆرەکەی کێشەی غودە لە کەم چالاک و لە زۆر چالاکیش ئەکرێ بە شێوەی ئاوسان دەربێ؟ بەڵێ. باشە هەڵاوسانەکە ئەکرێ شێرپەنجە بێ ئەکرێ شێرپەنجە نەبێت. نەبێت. باشە ئەوەی تری کە ئەمێنێتەوە لە بابەتەکەیە لە مەسەلەی شێرپەنجەیە هەمیشە باس لە مەسەلەی دەستنیشانکردنی شێرپەنجە ئاکرێت بۆ نمونە دەستنیشانکردن هەیە بە شێوەی تیشکە کرێ هەنجار لە تیشکە ئەدۆزرێتەوە کەم کەسە شێرپەنجەی هەنجار لە سۆنەرا ئەدۆزرێتەوە بەڵام پرسیارەکەی من ئەوەیە ینی شێرپەنجەی ڕژێنی پەریزاد یاخود شێرپەنجەی ڕژێنی دەرەخی باشترین شێوازی دەستنیشانکردنەکەی لەو ڕێگەیانەوەیان ئیلا لە ڕێگەی نەشتەرگەری و وەرگرتنی نمونەیە لە نەشتەرگەری. باش و باسی ئەم مەوزوعەت کرد لەسەر با بڵێین گری خراپی غودەی دەرەقی دەست نیشانکردنەکەی سەراحەتەن زۆر زۆر شتێکی بەسیتە و ئاسانە لە ڕێگەی سۆنارەوەیە سۆنەرێکی مل ئەگرێت با بڵێین لە سۆنەرەکە پزیشکی سۆنەرەکە شێوازی گرێکە ئەبینێ کە لە غودەکەیە تەمان گرێی خراپ لە غودەکەیە هەندێ عەلاماتی هەیە لە سۆنەرا دەرەکەوێ و پزیشکی تایبەتی سۆنەر خۆی ئەو شتانە زۆر شارەزان و ئەیزانن مەسەلەن هەندێ عەلامات هەیە وەکو وایە گرنج گرنجە خوێنی زۆر بۆ چێت تەکەلوسی تایە ئەمانی کە بینی دکتۆری سۆنار خۆی تەسەوراتی شتێک ئەکات کەوا ئەم غودەیە ئەم گرێیە لەوەچێ گرێکی پاک نەبێ ئەو کاتە چی بۆ کەین نەشتەرگەری نا یەکسەر شتەکەی پێڵێن سەحب fine needle aspiration واتە پێڵێن وەرگرتنی نموزەجێک بە سرنج با بڵێین لە ڕێگەی سرنجەوە هیچ نەشتەرگەری ناوێ نەتیجەکەیەتەوە تەحدیدی گرێکە ئاکات ئەڵێ ئەم گرێیە سەرەتانیە ئەم گرێیە پاکە ئەنی وەلحال دەست نیشانکردنەکە لە ڕێگەی سۆناراوەیە و هەروەها وەرگرتنی نمونەیەک لەو گرێ لە ڕێگەی سرنجەوە. بەڵێ. ئەمانی کە جەنابی دکتۆر باسی کرد پسپۆڕی ئەو پزیشکانەیە کە پێیان دەوترێ پزیشکانی پسپۆڕی تیشک و سۆنەر. پەیامنێرمان لە هەولێر کاک قارەمان داوام لێ کرد وتم قارەمان بڕۆ پشکنینێ بۆ غودەی خۆت بکە هەمیشە من ئەچم پشکنینەکان بۆ خۆم ئەکەم بەڵام ئەمجارە فرسەتەکە بۆ هاوڕێکانم ئەکەمەوە. لەبەرئەوەی وەکو جەنابی دکتۆر ئاری ئاماژەی پێدا شەرت نیە هەرچی کێشەی غودەی هەبوو بەشەی هەڵاوسان دەرکەوێ لەوانەیە هەر زۆر زۆر ئاسایی بێ ملیشی و کێشەی غودەشی هەبێ داوام لە قارەمان کرد بچێت بۆ لای یەکێک لە پزیشکەکانی تیشک و سۆنەر لە شاری هەولێر و شێوازی پشکنینەکە بۆ ملی خۆی ئەنجام بدا و پزیشکەکە باس لە شێوازی دەستنیشانکردنەکان بکا پاش ئەوە جەنابی دکتۆر ئاری ئەڕواتە هۆڵی نەشتەرگەری و نەشتەرگەری بۆ چارەخوازێک ئەنجامەدا کە کێشەی غودەی هەیە و یەک پرسیاری زۆر گرنگ هەیە ئەمەوێت دکتۆر ئاری لە ژووری نەشتەرگەری وەڵام باتەوە ئەو نەشتەرگەریانەی کە ئیکەن تاکو چەند سەلامەتە و پاشهات و کێشە کورتخایەن و درێژخایەنەکانی چیە چونکە زۆر کەس ئەترسێ لەوەی کە عەمەلیات بۆ غودەی بکا ئەڵێ لەوانەیە لە داهاتوە پێویست کا دووبارەی کەمەوە یاخود لەوانەیە بێتە هۆی پچڕانی دەنگە ژێیەکان یاخود پچڕانی هەستە دەمارەکان وەڵامی ئەم پرسیارانە دکتۆر ئاری خۆی لە ژووری نەشتەرگەری ئەمان ناتەوە لەگەڵمان بن پاشەوە من ئەگەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە. لەوانەیە غوددەکانتی کێشەیەکی نەبێت، بەڵام لە هەمانکاتدا کێشەشی هەبێت. یەکێک لە ڕێگاکانی دەستنیشانکردنی نەخۆشیەکانی غوددە پزیشکانی تیشک و سۆنەرە. لەگەڵم بن پشکنینێکی غوددەکانی خۆم دەکەم. پشکنینی سۆنەر لە بۆ مل یاخود بڵێن غودەی دەرەقی بە سۆنەری ئاسایی دەکرێ هەندێک تیشکیش هەیە لە بۆی دەکرێ بەڵام خطوەی یەکەم لە پشکنینی نەخۆشەکانی غودە عادەتەن لە سۆنەرەوە دەست پێ دەکات. فەرموو سەرەتا لێرە جلکەکان لەوێ هەڵدەواسی. پشکنینی سۆنەر وەکو پشکنین تەقریبەن هیچ ئامادەکاریەکی پێشوەختەی ناوێ وەکو نان نەخواردن و ئەو شتانە. بەڵام باشتر وایە نەخۆش کە دێ کە شتێکی بێ ملی لەبەر بی و ملوانکە و شت ئەگەر لە ملی نەبی باشتر دەبی لەبەرەوەی سۆنەرەکە ئەلێرە ئەنجام دەدرێ خاستەن لە بۆ ئافرەتان کێشە لا خودی ئاسنەکە نیە بەس سۆنەرەکە چونکە لە مل ئەلێرەوە ئەنجام دەدرێ ئەگەر ملوانکە و شتی یان هەندێک شتی بابەتی ژنانە هەیە لە ملیان نەبێ باشتر دەبێ ئاسانتر دەکرێت لە بۆ دکتۆر یەک لە شتە هەرە گرنگەکانی سۆنەری مل یان غودە تەمەشا کردنی لیمفە گرێیەکانی ملە لێرەدا ئاماژەی دەبی پێ بکەین ئەگەر normally ینی ئاسایی ئینسانی ئاسایی ڕژێنی لیمفەگرێ لە ملی دەبیندرێ ئەگەر focus بخێ سەر ئەوە یەک لە لیمفەگرێکانە لە ملی کاک پارەمان هەیە ئەوە بۆ ئێمە شتێکی زۆر ئاساییە نە نەخۆشیە نە سەرەتانە نە جێگای مەترسیە. گرێیەک گومانی هەبوو لەسەری، پزیشکی سۆنەر و پزیشکە هەناو یان پزیشکی ڕژێنەکان گومانی هەبوو کە پێویستە. یەکلایی بکرێتەوە کە بڵێن شێرپەنجەیە یان نا. ئەو ئێمە FNA لە بۆ دەکەین، FNA یش هەر ئیشی ئێمەیە، FNA واتە زەرع، بە دەرزی هەر لە هەر بە ئەنجامدانی سۆنەرەوە دەڕۆینە ناو گرێیەکە و پارچەی لێوە دەگرین و دەینێرینە موختەبەر لە بۆ فەحس. دکتۆری هەناو یان نەشتەرگەری گشتی کە داوای پشکنینەکە دەکا ئێمە دەست پێ دەکەین بە پشکنینەکە بە جیهازی سۆنەر. نەخۆشیەکانی غودەکە زۆر باوە لە کوردستان تەمبەڵیە یانیش پێی دەڵێن غودەی کە بڵێن دەرەقی کە زیاد لە حەدی خۆی دەردەدا بە زۆر بە هەڵەش زۆر جاران ناویان ناویان لێ ناوە غودەی سامە یعنی غودەی ژەهراوی. ژەهراویەکە لەوەیە کە زۆر دەردەدرێت لە حەدی خۆی زیاتر نیشانەکانیان و عیلاجیشیان زۆر فەرقی هەیە زۆر دەخوا و کەم قەڵەو دەبی یانیش کەم دەخوا و زۆر قەڵەو دەبی بە عەکسەوە یانیش هاوینان سەرمایتی زستانان گەرمایتی ئەو نیشانانە نیشانەی یعنی تێکچوونی هەستکردن بە ساردی و گەرمی زۆر جاران نیشانەی ئاگدارکەرەوەە دەتوانانی نەخۆشەکە سەردانی پزیشکی تایبەتمەند بکە و ئەوانیش لە بۆ ئێمەی دەنێرین. غودەی دەرەقی کاک قارەمان هیچ کێشەیەکی نییە ئەمە دەتوانین زۆر بە ئاسانی بڵێین ئەوە نۆرمەڵە و هەم لە قەبارەی لە texture ی نەبوونی گرێ لیمفە گرێیەکانیشی نۆرمەڵن. تخوا بە زیاد بین غودەکانت هەم شێوازیان و قەبارەیان و تاکیدمان کردەوە لەوەی کە هیچ گرەیەک نییە و لیمفە گرێکانی ملت کە وەکو باسم کرد لەوێشەوە بە شێوەزی نۆرمەلی فسیۆلۆژی لە ملت هەیە گەورە نەبووینە ژمارەیان زۆر نییە خوێن بەر و خوێنهێنەرە ئەساسەکانی ملت زۆر باشن. ڕژێنەکانی تری بناژۆ و بن شەویلاگ و بن چەناگەشت تەماشامان کرد و لەخوا بەزیادوی هەموو شتێک زۆر باشە لەو حاڵەتەی لێرەدا ئێمە راپۆرتی خاص دەنووسین راپۆرتی ڕسمی بە ناوی نەخۆش و ناوی ئەو دکتۆرەی کە ناردیتی لەگەڵ ئەو ڕسمانەی کە گرتمان لەوێ مەسەلەن ڕەبتی دەکەین لەگەڵی و دەیدەنەوە دەست نەخۆشەکە و دەڕاتەوە لای دکتۆرەکە. دوای ئەنجامدانی پشکنین بۆ غوددەکانم لە ڕێگای سۆنەر دەرکەوت کە هیچ کێشەیەکیان نییە. بە هیوای تەندروستی باش بۆ هەموو لایەک و هەموو لایەک سەلامەت بن. قارەمان جەوهەر، کوردسات نیوز، تایبەت بە بەرنامەی چارە. لە هۆڵی نەشتەرگەرین ئامادەکاریمان کردووە بۆ نەشتەرگەری ئەم نەخۆشە کە تەمەنی 65 ساڵە بۆ لابردنی غودەکەی. تاوان هۆکاری لابردنی غودەکە پشکنینی بۆ کراوە. زەرعی بۆ کرا و گرێی هەبووە لە غودەکەیا دەرکەوتووە کەوا ئەم گرێیە شێرپەنجەیە واتە پێڵێن شێرپەنجەی غودەی دەرەقی. ئاماداکاریمان کردووە ئێستاش دەست پێکەین بە نەشتەرگەریەکە بە لابردنی تەواوەتی هەموو غودەکە. یەکێک لە نەشتەرگەریە سەرکەوتووەکان بۆ لابردنی شێرپەنجە پێڵێن total واتە لابردنی تەواوەتی غودەی دەرەقیەکە نابێ یانی هیچ شتێک بمێنێتەوە لە ملیا هیچ خانەیەکی غودەی دەرەقی نابێ لە ملیا بمێنرێتەوە واتە ئەگەر لای چەپی بۆ نمونە گرێی تیا بوو مەفروزە لای ڕاستیشی لا ببرێ پێڵێن total واتە پاکردنەوەی غودەی دەرەقیەکە و خاڵێک زۆر گرنگە بە نسبەت شێرپەنجەی غودەی دەرەقیەوە لەوەچێ زۆر لە نەخۆشەکان کە یەن بۆ عیادە کە ئەم حاڵەتەیان پێڵی زۆر نیگەران بن و زۆر قەلەق بن و خەمۆکی دایان بگرێ. غودەی دەرەقی، شێرپەنجەی غودەی دەرەقی زۆری فەرقە لەگەڵ شێرپەنجەکانی ترا، لەگەڵ شێرپەنجەی سنگ، ژێرپەنجەی سییەکان، هەرچی شوێنێکی تر بێ. مجرد بە لابردنی غودەکە بە کاملی واتە بە تەواوەتی ئەم نەخۆشە ئەتوانی بڵێی چاک بۆتەوە، خاسەن ئەگەر. حەجمی گرێکە بچکۆلە بێ، بڵاوبوونەوەی گرێ لیمفاویەکانی نەبێ، سەتی سەد دەتوانین بڵێین ئەم غودەیە چاک بۆتەوە، هیچ پێویست دوای نەشتەرگەری وەکو شێرپەنجەکانی تر نە پێویست بە تیشک ئەکات نە پێویست بە کیمیاوی ئەکات، تەنها حەبێکە بۆ تەعویزکردنەوەی هۆڕمۆنەکە حەبی ثایرۆکسینی پێ ئەڵێن، ئەو کاتەش بە گوێرەی فەحسی هۆڕمۆناتەکان جورعەکەی تەحدید ئەکرێ، چکم قوتی حەبەکەمان هەیە لە 25 ەوە بۆ 75 بۆ 100 150 بە گوێرەی هۆڕمۆنەکە ئەو کاتە حەبەکەی ئەدرێتێ، واتە دوای لابردنی غودەکە تەنها شتێک کە وەریگرێ نەخۆشەکە ئەو حەبەیە ڕۆژانە وەریەگرێ و هیچ پێویست بە تیشک و کیمیاوی ناکا. ئەمە بۆ ئەوەی کە دڵنیا بن هیچ قەلەقی ناوێ شێرپەنجەی غودەی دەرەقی، نەشتەرگەریەکەی هەر وەکوو نەشتەرگەریەکی ئەعتیادی غودەیەکی ترە کە بە تەواوەتی لابرێت. تەنها حاڵەتێک کە پێویست بە شتێ بکات دوای شێرپەنجەی غودەی دەرەقی ئەو گرێیانەن کە دوای فەحسی شانەیی کە یەتەوە نەتیجەکەی کە حەجمیان لە دوو سانتیم و نیو زیاترە واتە حەجمی گرێکە گەورەیە یان بڵاوبوونەوەی گرێ لیمفاویەکانیان هەیە تەنها ئەمە پێویست بە شتێک ئەکات پێڵێن radioactive iodine واتە یۆدی تیشکدار یۆدی تیشکدار تەنها بۆ سوتاندن و مەنعکردنی هەڵدانەوەی شێرپەنجەکەیە، ئەمە نە بڵێین وەکو شێرپەنجەکانی تر نە کیمیاویە نە زەڕەیە، تەنها قەترەیەکە وەری ئەگرێ دوو مانگ دوای نەشتەرگەریەکە و احتیمالە پێویست کات دوو جورعە وەرگرێ یا جورعەیەک وەرگرێ و کۆتایی پێ بێت و ئێستاش دەستەکەین بە نەشتەرگەریەکە و ئینشاءاللە بە سەرکەوتوویی. نەجاتی. لە مزعەفاتی نەشتەرگەری غودەی دەرەقی یانی سەرکەوتوویی نەشتەرگەریەکە لە غودەی دەرەقیە دوو شتە بەڕاستی ژێدەنگەکان زۆر زۆر گرنگە کە پارێزگاری لێ بکرێت ئەمەش یەکێکە لەو ماکانی ئەگەر ڕوویدا احتیمالە ڕاستکردنەوەی نەبێت و سەرکەوتی نەشتەرگەریەکە لە دەنگدایە واتە ژێدەنگەکان تۆ ئەبێ بە هەموو توانایەکەوە پارێزگاری لە ژێدەنگەکان بکەیت بۆی ژێدەنگەکانی برینار نەبێت لە کاتی نەشتەرگەریە چکو ئەمە بەڕاستی ئەگەر ڕوو بە ئەمماکە تۆزێ ڕاستکردنەوەی زەحمەتەوە کێشە بۆ نەخۆشەکە دروست دەکا یەکێک لە ماکەکانی تر غودەی پشتی غودەی دەرەقیە شتێکمان هەیە پێڵێن غودەی پشتی غودەی دەرەقی کە ڕێژەی کالیسیۆم ڕێگە ئەخات لە جسمە ئەمە ئەگەر برینار بکرێ یا لا ببرێ لە کاتی نەشتەرگەریەکەیا نەخۆشەکە بەردەوام دەستی ڕەق ئەبێ یان سڕ ئەبێت ئەمەش تۆزێ ناڕەحەتی بۆ نەخۆشەکە دروست ئەکا ئەو کاتە ئەبێ تەعویز بکرێتەوە بە حەبی کالیسیۆم. ئەوەی کە ئێمە زۆر مەبەستمان بوو لە مەڵقەی چارە دەربارەی کێشەی ڕژێنەکانی پەریزاد یاخودی کە خەڵک پێڵێ غودەی دەرەقی ئەوەیە کە ئێمە لەوە تێبگەین کە ئەم ڕژێنە بریتە لەو شتەی کە لەشی ئێمە هەمووی ڕێگەخا لە مناڵیەوە بەرەو گەنجی بەرەو پێگەیشتن و پاش ئەوەش بەرەو بەساڵاچوون. ئەوەی کە زۆر گرنگە تێیبگەین ئەوەیە کە وا باشترە هەموو بەڕێزێک کە مناڵی ئەبێ لە هەفتەی یەکەمی تەمەنیا پشکنینێک بۆ کاری غوددەکانی بکا بۆی کە بزانێ ئایا کاری غوددەکانی ئەم مناڵە باشە یاخود نا و هەروەها وەک بۆمان باس کردن لە نیشانەکانی لە کۆنیشانەکانی تێکچوونی ئیشی غوددەکان ئەگەر یەکێک لەو کۆنیشانە دەرکەوت سەردانی پزیشکانی پسپۆڕی هەناوی یاخود نەشتەرگەری بکەن بۆی کە دڵنیابنەوە لەوەی کە ئەمە کێشەیەکی ڕژێن نیە لەبەرئەوەی ئەم ڕژێنانە دەکرێت مرۆڤ قەڵەو بکات یان مرۆڤ لاواز بکات تاکو ئەگاتە ئەوەی کە مرۆڤ تووشی کێشی سەر کیسەکانی سەرلکەدان بکات بەتایبەتی لە خانمانە و دەکرێت مرۆڤ تووشی نەزۆکی بکات بەتایبەتی لە خانمانە کە ناڵێ هێلکە دروست بێ و لە خانمان و لە پیاوانیش ئەو کاتێک کە دەبێتە هۆی قەڵەوی قەڵەوی یەکێکە لەو بابەتانی کە دەکرێت مرۆڤ تووشی نەزۆکی و شێرپەنجە و جۆری دووەمی شەکرە و کێشەکانی تریش بکات. لەبەرئەوە زانیاری دەربارەی کێشەکانی غودە زۆر گرنگە و دەستنیشانکردنەکەی گرنگە و لەوەش گرنگتر ئەوەیە کە لە کاتی چارەسەرا متمانەمان بەو پزیشکە هەبێت کە چارەسەرمان بۆ کات و بە وریاییەوە پزیشکەکەمان هەڵبژێرین و ئێمەش پزیشکی باشمان زۆر زۆرە لەم بوارەیە کە چارەسەرەکەن و یەکێکیان ئەمڕۆ میوانی بەرنامەکەیەوە بووە. ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بە بابەتێک کە دووبارە لەگەڵ بەرەو سەرەوەچوونی تەمەنا لە مرۆڤا دەرەکەوێت کە بریتیە لە کێشەکانی پوکانەوەی مێشک. و لە باوترینیان بریتیە لە ئەلزەهایمەر. کێشەکانی پوکانەوەی مێشک وەک گوێزێکی ساغ و گوێزێکی پوکاوە وایە. دەمانەوێ ئەڵقەی داهاتوو خودا یاربێ باس لەو کێشانە بکەین لە شێوازی دەرکەوتن و لە هۆکار و لە دەستنیشانکردن و چارەسەرەکانی، لەبەرئەوەی هەندێ جار ئەگاتە قۆناغێک مرۆڤ لە پوکانەوەی مێشک کە ناتوانێ پەرداخی ئاو هەڵبگرێت و بیخواتەوە. هەتا ئەو کاتە هیوادارم هەمووتان پارێزراو بن و پێویستتان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.